بۆ سوودوەرگرتن لە داهاتی ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان ماوەیەکە پرسی لا مەرکەزی لە ناوچە جاجیەکاندا باسی لەو دەکرێت پاشەوەی لە باژێری کەلاری ناوەندی دارەی گرمیان ئەو پرسە وروژێنراو چالاکوانانی مەدەنی داکۆکییان لێکرد لە ئێستادا چالاکوانانی مەدەنی لە باژێری کفری ئەو پرسە دەوروژێنن بە باشمانزانی کفری شوەک پشتگیریەک بۆ تەواوی گرمیان دەردەشەی ئەو بابەتە بکەین کە لا مەرکەزیەتە و داوا بکەین بە هەموو شێوەیەک هەموو گەرمیان پێکەوە کە گەرمیانیش لا مەرکەزیەتی خۆی وەربگرێ بۆی لە داهاتوودا قازانجی هەبێ بۆ کۆی هەردوو شاری کەلار و تەواو و قەزا و ناحیەکان ڕۆشنبیران و هەندێک لە بەرپرسانی باژێری کفری نیگەرانی خۆیان لەوە پیشان دەدەن کە ئەگەری ئەوە هەیە لا مەرکەزی لە ئیدارەی گرمیان بۆ بەرژەوەندی سیاسی و بۆ بەرژەوەندی هەندێک بەرپرس بەکاربێنرێ هاوکات قایمقامی ئەو باژێڕش داوا دەکا ئەگەر پرسی لا مەرکەزی لە ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان جێبەجێکرا ئەوا دەبێ شارۆچکەکان و شارەدێکانیش دەسەڵاتی خۆیان هەبێ ئومێدمان وهایە ئەگەر هات و خوای کرد ئەگەر لا مەرکەزیەت لە گەرمیانە بچەسپێت ئایا ئێمە چی زەمانێکمان هەیە کە ئەو ببێتە هۆکاری کە ئەوەی کە پرۆسەی پەروەردە هەر پەروەردە بەتایبەتی لە گەرمیانە و بەگشتی و لە کفریا بەتایبەتی زیات و زیاتر بەرەو پێش بچێت ئایا سبینێ ئەم داواکردنی جیاکردنەوەی ئیداری گەرمیان داوایەکی سیاسیە یا داوایەکی ئیداری و خزمەتکردنە کە گومانمان لەسەرەوە هەیە ئەو داواکردنە داواکردنێکی سیاسی بێ بۆ گرتنە دەستی جەڵەوی ئیدارات و دەسەڵاتی ناوچەکە نەک بۆ ئەوەی خزمەتی خەڵکی ناوچەکە پێ بگرێت چونکە ئێمە گەرمیان پێک دێت لە کەلار و کفری بەڵام ئەوەی ئێمە تا ئێستا بەرچاومانە ینی جیاوازێکی زۆر زۆر ینی زۆر زۆر گەورەی ینی بەڕاستی نایەتە باسکردن دیارە لە مەرکەزێت کە قسە لەسەر دەکرێت بۆ دابەزێ بۆ پارێزگەکان و ئیداری گەرمیان جەختی لەسەرکاتەوە بە هەمان شێوە پێویستە ئەو دەسەڵاتە بەشێک لەو دەسەڵاتە دابەزێ بۆ یەکە ئیدارەکانی تر وەک قایمقام بەرەوبەری ناحیە و بەرەوبەرایەتەکانی تری قەزا و ناحیەکان بۆ ئەوەی خەڵ لە ڕۆتین دوور بکەوێتەوە و بە ئاسانی شوکارەکانیان ڕای بکرێت بۆ ئەو مەبەستەش من پشتگیری هاوڵاتیانەکەم و ئەوە خزمەتێکی باشی خەڵکە کە پێدانی دەسەڵات بە یەکە ئیدارەکان و بە بەرەوبەرایەتەکانی قەزا و ناحیەکان زۆرێک لە ڕۆشنبیران و چالاکوانانی مەدەنی لە باژێری کفری لە ماوەکانی ڕابردوودا ئاماژەیان بۆ دەکرد کە ناوەندی ئیداری گرمیان کە باژێری کەلارە سوودی وەرگرت بوو لە ناوی ئیدارەکە هاوکات ئێستش نیگەرانی خۆیان پیشان دەدەن کە ئەگەری ئەوە هەیە لە بری ئەوان لە باژێری کەلار سوود لە لا مەرکەزی ئیداری گەرمیان وەربگیرێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا باژێری کفری لە سنووری ئیداری گەرمیان